Encamên hilbijartinên nîvdemê Kongresê wê karî bikin ser siyasetên dahatiyên serokî. Koma Civakên Kurdistanê dibêje xelatkirina kesê zanyariyan li ser rêberên PKK bide ne rewa ye. Û kamîraya Kurd Connection payîza gundê Kevenlî yê nêzîk Wanê tomar dike. Silav û rêz û hêviyên demên xweş digel Kurd Connection ji Dengê Amerîka li Washington. Li Amerîka wê demetan xweş, emîdewarim demêngî xweş welman buwana ser. هەڵبژاردنەکانی ترمی نێوەڕاست ڕوخساری واشنتنی گۆڕی. لە کاتێکدا دیموکراتەکان ئەنجومەنی نوێنەرانیان کۆنترۆڵ کردەوە، کۆماریەکان زۆرینەیان لە سنات فراوانتر کرد. هەڵبژاردنەکان بریار و هەڵسەنگاندنێک بوو لەسەر سەرۆکایەتی دۆناڵد ترامپ. لە کۆشکا سپی، سەرۆکی ئەمریکا دۆناڵد ترامپ بەحسی هەبوونا دەرفەتێن کاری دگەل دیموکراتان کرد، ئەوێ نها جڤاتا نوێنەران کۆنترۆڵ دکەن. Ez dixwazim hevkariya herdu partiyan û yekgirtinê bibînim. Me derfeteka baş heye, renge ne li ser her tiştekî, lê derfet zor baş e. Herwesa Serok Trump pesna Komariyan da li ser bidestxistina Civata Senatoran. Belê, ez bawer dikim encamên me dîtîn piştrast dikin ku xelkê ez divêm û hez ji karê min dikin. Rêbera Demokratan Nancy Pelosi dergeh bo karî digel Trumpî li ser bîma saxlemiyê û pirsên dî vekirî hêla. Em dê bo karekî hevbeş xebatê bikîn û em berpirsîn bo peydakirina hevdîtinekê û divê em li ser helwêstên xwe bimînîn. Piraniya Demokratan dilxweş bûn bi destxistina Civata Nûneran, lê herwesa bê hêvî bûn li ser lawaziya encamên berîkaniya Civata Senatoran. Endamê berê yê Kongresî Patrick Murphy di bernama Plugged In de ya Dengê Amerîka dibêjit. Heta ne nêzîk bû wekû pêlek bît. Min yan zor Demokratan pêşbînî dikir, encama vê dengdanê ne li ser kêşa ye, belkû pitir li ser Trump e. Şirovekara rojnama Washington Post Karîn Tumulty dibêjit, li gor encamên hilbijartinên roja Sêşembê, riya siyasî ya Washington ne aşkera ye. Bi rastî desthilatekî tevlîhev e weko pelekî şîn ya Demokratan li dûwarê sûr ya Komariyan bikeve. Weko encam ez bawer dikim wê bi zehmet be hevalbendên me yên cîhanê ku li me tê bigehîn. John Fortier ji navenda siyasî ya her du partiyan dibêjitin renge hindek hevkarî di navbera Trump û Demokratan de hebit. Hin tişt hene ku dikare bête cihkirin, lê hevalbendiya Demokrat û Komariyan pêwist e ku ev tiştekî zor e, ji ber ku ew ji yek gelek dûr in, lê ne ji ajandeya Trump. Lê Malî Orok ji Zanîngeha Emrîkî dibêjitin wa heye Trump xwe ji Demokratan dûr bêxit eger Demokratan dest bi lêkolîna çavdêriya Koçka Spî bikin. Jiyan dê gelek cuda bit bo Trumpî li Koçka Spî û Kongresa li bin kontrola Demokratan, ku şiyanên hevrikiyê li ser icenda Kongresê û rêveberiya Koçka Spî hebit. Li gor encamên hilbijartinên Kongresî wa xuya diket rewşa Serok Trumpî li aliyekê aloz bit û li aliyekê dî şiyanên siyasî bi xwe ve bibînit li dema çaveriya şerekî germ dête kirin bo dûbare hilbijartina wî piştî du salan. Duh li bajarên New York, Washington û Los Angelesê nerazîbûyî gihane hev ji bo ku hişdariyê bidin Koşka Spî heta mayê xwe neke lêkolîna Robert Mueller sebaret destê Rûsya di hilbijartinên Amerîka de li 2016 li meydana Times Square hezaran xwepêşanderan dirûşmê destê xwe ji ser Mueller hilîne rakiribû. Lê pêş Koşka Spî jî xwepêşanderan daxwaz kir ku Mueller delîve hebe lêkolînê heta dawiyê bibe. Cêgirê Wezîrê Dadê piştî destkarkêşana Wezîrê Dadê bixwe rexnegirê mezinê lêkolîna Mueller e. سەرۆک دۆناڵد ترامپ هەر ڕۆژێک پاش ئەوەی کۆماریەکان ئەنجومەنی نوێنەرانیان لەدەستدا و دەستیان بەسەر زۆرینەی سنات هێشتەوە، ڕایگەیاند کە هەڵبژاردنەکانی ترمی نێوەڕاست نزدیک بە سەرکەوتنێکی تەواو بوو. پشتی ڤان هەڵبژاردنان سەرۆک di konferansekî bi girjî de bersiva pisyarên rojnamevanan da. ئەمریکییەکان دەسەڵاتی ئەنجوومەنی نوێنەرانیان بۆ دیموکراتەکان گێڕایەوە، بەڵام سەرۆک داناڵد ترامپ ئەمە وەک دۆڕانێک نابینێ. شەوی ڕابردوو پارتی کۆماری بەرەنگاری مێژوویەک بوونەوە لە بەرفراوانکردنی زۆرینەیان لە سینات، لە کاتێکدا بە ڕادەیەکی بەرچاو شکستی بەو چاوەڕوانیەی دیموکراتەکان هێنا لە ئەنجومەنی نوێنەراندا. ئێمە ئەوەمان کرد، سەرەڕای ئەوەی لە هەلومەرجێکدا بووین کە لە بەرژەوەندی ئێمە نەبوو لە کۆکردنەوەی پارەدا. دەوڵەمەندەکانی دیموکراتەکان دەیانبەخشی ئەو لایەنانەی بەرژەوەندی تایبەتیان لەوەدا هەبوو. ڕووماڵکردنی میدیای دوژمنکارانە و هەروەها لە دانانی تۆمارێکی نوێ و ستاندەرێکی نوێدا. ڕەخنەکانی سەرۆک لە میدیا قوڵتر بۆوە لە میانەی گفتوگۆی توند لەگەڵ پەیامنێراندا. وابزانم تۆ دەبێت ڕێ بدەی بە من وڵاتەکە بەڕێوەببەم، تۆش سی ئێن ئێن بەڕێوەببە. ئەگەر تۆ ئەمەت بە باشی کرد، بینەرێکی زۆر باشتری دەبێ. ئایا دەتوانم پرسیارێکی تر بکەم؟ ئایا تۆ نیگەرانی؟ ئەوە بەسە. شێوازی گوتارەکانی ترامپ دوابەدوای دۆڕانی کۆمارییەکان لە ئەنجوومەنی نوێنەراندا، پێچەوانەی سەرۆکەکانی پێشووە، ئەوانەی زیاتر گوتاری ئاشتەواییان دەدا. لە ساڵی 2006 سەرۆکی پێشوو جۆرج دەبلیو بۆش سەبارەت بە دۆڕانی کۆمارییەکان لە هەڵبژاردنەکانی نیوەی دووەمدا بە مەزن ناوی بردن و ئۆباما لە ساڵی 2010 دۆڕانی دیموکراتەکانی بە شکستێکی گەورە ناوبرد. هەر هەڵبژاردنێک بێ لەبەرچاوگرتنی ئەوەی کێ براوەیە و کێ دۆڕاوە، دەبێت بیرهێنانەوەیەک بێت بۆ دیموکراسی ئێمە، کە دەسەڵات لە دەست ئێمەی هەڵبژێردراودا نییە، بەڵکو لە دەست ئەو خەڵکانەدایە کە دەرفەتی ئەوەیان پێداوین تا خزمەتیان بکەین. ئەنجامەکانی هەڵبژاردنی نیوەی دووەم نیشانی دەدات کە دەنگدەرە ئەمریکییەکان لێکترازانێکی قوڵیان لەگەڵ سەرۆک ترامپ بەردەوام دەبێت. شیکەرەوەکان دەڵێن، ئەو ڕەخنانەی سەرۆک بە ئاشکرا دەیکات لە دژی میدیاکان، دەشێ ئەو دابەشبوونە قوڵتر بکاتەوە. ئەگەر تۆ سەیری ڕاگەیاندنەکانی ڕۆژنامەگەری لە کۆشکی سپی بکەی، هەر وەک ڕێگەیەکە کە ئەمریکایەکان تێیدا قسە لەگەڵ سەرۆک بکەن و پرسیارە قورسەکان بکەن، ڕۆڵێکیان هەبێت لە بیرۆکەیەکی گەورەتر، پاشان ئەوە بە تەواوی گرفتێکە. سەرەڕای ئەوەی سەرۆک جاربەجار لە گوتارەکانیدا توندە، بەڵام لەگەڵ ئەوشدا جاربەجار گوتاری زیاتری ئاشتەوایی داوە لەسەر ئەوەی ئاخۆ دەتوانێت کار لەگەڵ دیموکراتە ئۆپۆزسیۆنەکاندا بکات لە ئەنجومەنی نوێنەراندا. لە ڕاستیدا من ڕێز لەوە دەگرم کە نانسی شەوی ڕابردوو گوتی سەبارەت بە یەکگرتنی پەیوەندی نێوان هەردوو پارتەکە و لە لێدوانەکەیدا وشەی یەکگرتووی بەکارهێنا کە ئەمەش زۆر گرنگە چونکە ئەوەیە کە پێویستە ئێمە بیکەین. یەکێک لەو ڕێگایانەی کە سازان بۆ هەردوولا دروست دەکات پرسی پڕۆژەکانی ژێرخانە، کە ئەمەش ترامپ هەڵمەتی بۆ دەکرد و دیموکراتەکانیش گوتوویانە کە پشتگیری ئەوە دەکەن. پشتی وێ کێشڤەکێشا نێڤەرا سەرۆکی ئوو چەند ڕۆژنەمەڤانان دا کۆشکا سپی ناسنامە و دەستوورا هاتن و چۆنا ناڤ کۆشکا سپی ژ ڕیپۆرتەرێ سی ئێن ئێنێ وەرگرت. ئەڤ پێنگاڤ داویترین پێشڤەچوون بوو د پەیوەندیا خراپ یا سەرۆک ترامپ دا دگەل هنەک دەزگەهێن ڕاگەهاندنا ئەمریکا کوانا ب نوچەێن سەختە بلێڤ دکە. گەلەک ڕۆژنەمەڤان دترسن ژ ڤێ دیاردێ و دبێژن ئەو پێنگاڤەک نە دموکراسیە. و نزیکەی 120 لە کاندیدەکانی ژن لە هەردوو کۆماری و دیموکراتەکان لە هەڵبژاردنەکانی ڕۆژی سێشەممە بۆ ئەنجومەنی نوێنەران بردیانەوە. Ev bi rengê pembe dest pê kir ji ber ku jinan rengê sor dîtin. Me ji ber çavê xwe nexînin ji ber ku em ê têkoşîn bikin. Hinek dibêjin jin rasterast xwepêşandina hundirê civata nûnera kirine. Ji bo civata nûneran yan Amerîkayê bi avayekî rekor nêzîka sed jin hatine hilbijartin. Ew ê di sala nû de dest bi karê xwe nê nûnertiyê bikin. 25 ji van jinan cara pêşîn bûbûn berbijar. Wek mîna Debbie Mucarsel Powell yan nûnera Floridayê ku wê xwe bi riyek bêhempa bi dengdarên xwe re dabû nasandin. Û Sherri Davids yan Kansasê ku ew bi xwe lezbiyen e û şerwana hunera şerkariyê ye. Ew di kongresê de bi Debbie Haaland ya New Mexicoyê re wekî du jinên pêşîn yên Amerîkî yê resen hatine hilbijartin. Min bi rastî kesek li kongresê nebû ku bo min bibe mînak. Jineka din ya Amerîkî ya resen ku ez herim cem wê û jê bipirsim ka ev tişte te çawa kiribû. Gelo ji bo min te çi şîret hene? Ev Donna Shalala ya ji Floridayê berê wezîr bû. Ev di temenê 77an de bûye endama civata nûnera ya herî pîr. Aliyê din ve du jinên herî ciwan yên dîroka Amerîkayê. Abby Finkenauer ya ji Ohio û Alexandria Ocasio-Cortez ya ji New Yorkê. Her du jî 29 salî ne. Ev yek bi zelalî tiştek e ku pêk hatiye. Ne kempeyne an jî rojeka hilbijartinê ye, lê tevgerek e. Ev tevgera du jinên misilman jî ji bo civata nûnera hilbijartin. Ez Reşîde Tlêb, nûnera jin ya nû hilbijartî me. Bilî Tlaib Îlhan Omar ya ji Mînesotayê jî wekî nûnera jin ya misilman hatiye hilbijartin. Xuya dike ku Komarê Yang Kim ya ji Kalîforniyayê jî wekî jina yekî ya Koreyî ya Amerîkî ji bo civata nûnera bi ser ketiye. Û endama civata nûnera Marsha Blackburn wekî senatora yekî ya jin ya ji Tennessee hatiye hilbijartin. Sala 1992 dua cara dawîn bû ku jin bo civata nûnera gelek bi ser ketibûn. Niha jin tehm û rengê ketina nav Kongresê dîtin. Wan niha armancên xwe berfirehtir kirine. Rêxistina parlamentera bi navê Inter-Parliamentary Union diyar kiribû ku Amerîka di cîhanê de warê hejmara parlamenterên jin de di rêza 104an de ye. Guhartin îşev dest pê kir, pîroz be. Eşkere ye ku ew ê ev cihê Amerîkayê di asta cîhanê de bilindtir bibe. Û saziyek ser bi Wezareta Derve ya Amerîka xelatê 12 milyon dolaran terxan dike ji bo her ji bo her kesekî zanyariyan bide li ser cihê sê mezina rêberên PKK ku ji alî Amerîka û Tirkiya ve wek terorist tên naskirin. Biryara Amerîkî ji bo xelatkirina her kesê zanyariyan bide li ser sê mezina rêberên PKK ji ofîsa Xelat ji bo Edaletê bû ya ser bi Wezareta Derve ya Amerîkî ve. Biryar bi vî rengî ye, Amerîka dê heta 5 milyon dolaran bide ji bo berdestkirina zanyariyan li ser cihê Murad Qereylan, heta 4 milyon dolaran ji bo zanyariyan li ser cihê Cemîl Bayik û heta 3 milyon dolaran bo naskirina cihê Doran Kalkan. Endamê Konseya Birêveber ya Koma Civakên Kurdistanê KJK Zubêr Aydar ew bi biryareka ne rewa û ne qanûnî da naskirin. Û temamî bi saîqên ku bazarên Tirkiyê re kirîn, bazarên ku Tirkiyê re meşandin, ew bazarên navbera her du dewleta yên bi qirêj encama wê de hatiye girtin. Ji demê ku PKK şerê dijî Tirkiya berî nêzîkî 40 salan ragihandî hêzên dewletê bi dû rêberên wê ye. Zubêr Aydar dibêje bi xelatê Emrîkî jî kes nikare xwe bigehîne wan. Eger heta niha hina xwe gihandibûya dewleta Tirkiyê ku bi hemî awayî îmkanê xwe bi 40 sal e xerc dike û ewekî dike û dixwaze ku xwe bikêne wa û va însana deste derdest bike an destbiser bike an jê ji holê rake vî warî de ser neketiye. Bi Amerîka jî wan kesê dijî ser nakevin vî warî de. Di biryara bilêvkirina van sê rêberên PKK weka terorist, Ofîsa Xelat ji bo Edaletê nivîsandiye ku ji bilî êrîşan li ser polîs û hêzên ewlehiya Tirkiya, PKK sivîl jî kuştine û torên xwe û çalakiyên tawankar li Ewropa bi kar înane ji bo bidestxistina çekan li sala 1993 19 gerîdeyên Rojavayî revandin Amerîkiyek di nav wan de bû û li sala 1995ê di êrîşeka bombayê ya PKK de du Amerîkî birîndar bûne lê piştevan û layengirên PKK dibêjin ev tawanên ku Amerîka bi rêz dike li dijî rêberên PKK ne karên teroristî ne, belkû şerê azadiyê ye û divê Washington dev ji siyaseta Kurdên baş û Kurdên xirab berde. Niha PKK heta niha va hevala li dijî Amerîka bila bêjin çi kiriye. Ev va henê mesela Amerîka wextê tu li hember dijminê wî şer dikî destê xwe li pişta te dide dibêje tu baş î. Wextê ku Kurd li hember dijminên însaniyetê ku DAIŞ e û hêzên wekî wê ne ber xwe didin û û vî rengî kar dikin ku PKK vî warî de serkêşiyê serkêşiya berxwedanê kiriye li hember DAIŞê dibêje hûn baş in lê wextê li hember Tirka be dibêje hûn xirab in. Vê durûtiyê kes lazim e qebûl neke. Tirkiye ji ser zarê wezîrê berevanî keyfxweşiya xwe ji biryara Amerîkî re diyar kir û ji Washington xwest heman helwîst li hember Kurdên Rojava peyrew bike. Lê Amerîka hêzên yekeyên parastina gel YPG bi hêzên dost dide naskirin û heta îro ew operasyonên li dijî Komela Dewleta Îslamî DAIŞ bi piştevaniya leşkerê Amerîkî di Sûriye de dikin. Li cotmeha sala 1997 Wezareta Derve ya Amerîkî PKK bi rêxistiyeka teroristî li qelem da. ئەڤ بڕیار رێڤەبەریێ دایە نە گەلێ ئەمریکا دایە. ئەمریکا هەر کەس سەر ڤێ یەک دەنگ نینە ئەم ڤێ ژی دزانن. ئەمێ هەولێ خوەێ دیپلۆماتیک ڤی ڕەنگی دە بەردەوام بکن. ئەمێ ئالێ حقوقی و ئالێ سیاسی دە ئالێ لۆبی دە هەمی واری دە ئیمکانێ خوە کار بینن. بڕیارەکی نەئینسانیە. ئەمێ هەول بدن خوە بکێنن گەلێ ئەمریکا کو یانی li hember vê ew jî dengê xwe bilind bikin ku ev tiştên neheqî ji holê rabin. Ji demê destpêkirina bernama Xelat ji bo Edaletê ya ser bi Wezareta Derve ya Emrîkî ve li sala 1984 ê bi mebesta bersîngirtina tîrora nîvneteweyî, Amerîka 145 milyon dolar dane ji bo zanyariyan li ser 90 kesan. Niha jî ew 12 milyon dolaran li ser serê van sê rêberên PKK dadinê û her kes bikaribe zanyariyan bide qunsulxanên Emrîkî dê xelatî wergire û silametiya wî jî wê bê berçavkirin. ئیمپراتۆریی عوسمانی تورکیا هاوپەیمانی سەرەکی ئەڵمانیا بوو لە شەڕی جیهانی یەکەمدا، بەڵام بە بۆنەی سەدەمین ساڵگادی کۆتایی هاتنی ئەو شەڕە هیچ ئاهەنگگێڕانێک لە تورکیادا نییە. شکست و داگیرکردن مێژوویەکە کە تورکیا نایەوێ یادی بکاتەوە. ئەمڕۆ ڕۆژی کەشتی بارهەڵگرەکانە کە لە سەرانسەری جیهانەوە ڕوویان دەکردە ئێستانبوڵ. بەڵام 100 ساڵ لەمەو پێش کەشتی شەڕکەرەکانی هاوپەیمانان بوو کە هاتن تا شکستێکی شەرمەزارانە بەسەر تورکیادا بسەپێنن کە ئێستاش دەیەوێ لەبیری بباتەوە. پاشان ئەتاتورک هەموو هەوڵێکی دا بۆ ڕێگەگرتن لە دابەشبوونی تورکیا. لەبارەی سەپاندنەوەی سزاکان بەسەر ئیران و کاریگەریەکانی لە دەمێکی پێشتردا لەگەڵ کاک هێمن سەیدی لێکۆڵەر و چاودێری کاروباری ڕامیاریمان دووە، ئاخۆ بۆ ئەمریکا ئەو هەموو ماوەیەی بە ئیراندا ئایا بۆ ئەوەی بیر لێ بکاتەوە؟ یەکەم ئەوەی کە ئێران ئەمریکا دەبوو لە بڕیارێکی پێشووی خۆی پاشگەز بێتەوە، واتە ئەو تەحریمانەی کە لەسەر ئێران لای بربوو ساڵی 2015 دەبوو سەر لە نوێ بیهێنێتەوە. ئەوەش تەبعەن شتێک نەبوو کە هاسان بێت و پێی خۆش بوو حەدەلئیمکان ئێران بەبێ پێویستی بەو گەڕانەوەی تەحریمەکان پێداچوونەوە بە سیاسەتەکانی خۆیدا بکا کە وەدی نەهات. دواتر ئەو ڕێگایەی گرتە بر کە قۆناغ بە قۆناغ واتە لە مانگی پێنج سەرەتا بەشێک لە بایکۆتە تەحریمەکان گەڕاوە، ئەمریکا لە ڕێکەوتنە ناوەکیەکەی هاتە دەرێ، لە ئاگۆستێدا لە هاوینەدا مانگی هەشت بەشێکی تر بەڕێوە چوو و ئێستاش ئاخر مەرحەلە بەڕێوە چوو هەرچەند بەشێک لە ئیجرای ئاخر مەرحەلەش ڕێگەی پێدراوە بۆ هێندێک وڵاتان کە لە خەلەلی ماوەیەک شەش مانگەدا بەرە بە بەرە هاوردەی نەوتی خۆیان لە ئێران کەم بکەنەوە. کەواتە دەکرێت بڵێین ئامریکا قۆناغ بە قۆناغ ئەو تەحریمانەی گەڕاندەوە سەر جێی خۆی. بەس ئایا پیادەکردنی ئەم سزایانە کارێکی ئاسانە؟ بۆ ئامریکا دەکردرێ. پێشتر سەخت بوو لەبەرئەوەی کە ئێران ڕێگاکانی دەور لێدانەوەی گەمارۆکانی دۆزی دۆزیبۆوە. لە سەردەمی ئۆبامادا بەشی زۆری بایکۆتەکان، تەحریمەکان لە ڕێگای تورکیەوە، لە ڕێگای قەتەر و ئیماراتەوە دەور لێدەدرا و هەروەتر بە هاوکاری چین و یەک دوو وڵاتی تر بۆ وێنە بلاروس. بەڵام ئێستا دوای گیرانی ڕەزا زەڕاب و بەرپرسی بانکی ئەمریکی و هەروەها دوای وەی کە ئێستا تەکنۆلۆژیای ساتەلایت بۆ دۆزینەوەی کەشتیەکان هاسانتر بووە و بەو زانیارانەی کە ڕەزا زەڕاب لە ئیختیاری دادگای ئەمریکای نا، ئێستا ڕێگاکانی دەورلێدانەوەی گەمارۆکان بۆ ئامریک بۆ ئێران زۆر سەختە، کەواتە ئیحتمالی هەیە گەمارۆکان ئەوجار تەحریمەکانی ئێران کاریگەرتر بێت و ئیجراکەی بۆ بۆ ئامریکا ئاسانتر بێت. کاک هیمن، ئەمریکا ئەم کارانەی یەکلایەنانە ئەنجام داوە، تا چەند لێرەدا بەرژەوەندی دۆست و هاوپەیمانەکانی لەبەرچاو گرتووە؟ ئامریکا دەکرێت بڵێین لەبەر بەرژەوەندی دۆست و هاوپەیمانەکانی ڕێککەوتنەکەی 2015 ی ئیمزا کرد، بەڵام دیتی کە نەتیجەی عەکسی دا، واتە مەترسی ئێران لەسەر جێی خۆی ما، بەڵکو مەترسی ئێران لە چەکە ئەتۆمەکەی ڕا ڕاگوازرا بۆ چەکە مووشەکە ئاسمانیەکانی و هەروەها دەستکراوەبوونی بۆ دەستێوەردان لە سوریە و لە ئێراق و لە یەمەن. کەواتە دەکرێت بڵێین ئەوە لە سەردەمی ئۆبامادا بوو کە یەکەمجار ئێران پێشێلکاری کرد. ئەو دەستەواژەیە کە. ئێران ڕوحی ڕێکەوتنە ناوەکیەکەی لەبەرچاو نەگرتووە، ئەوە یەکەمجار ئۆباما کوتی. کەواتە دەکرێت بڵێین ئامریکا سوور بوو، زۆر بە پراکتیک هاتە مەیدان، دەست و پەیوەندیکانی لەگەڵ ئێران کردەوە، پارەیەکی یەکجار زۆر لە ئامریکاوە هات بۆ ئێران، کۆمپانیە ئوروپیەکان مەجالی وایان پێدرا کە بێنەوە ناو ئێران ئیش و کار بکەن، بەڵام هیچ کام لەوانە ئاکامی باشی لەبارەی گۆڕینی مەترسی ئێران یا گۆڕینی سیاسەتی ئێران بۆ ناوچە نەبوو. بەس کاک هەیمەن تۆ ئەزانی زۆری وڵاتە ئەوروپاییەکان بگرە ڕوسیا و چینیش و هەندی لە وڵاتانی ئاسیا دژ بەم سزایانەن تا چەند شیانی هەیە بەرژەوەندیەکانی ئەم ئەم لایەنانە لە یەک بدات؟ ئەوانە تەنیا بە قسە دژین دەنا بە کردەوە هیچ ناکەن. هێستا تەحریمەکان تەواو ئیجرا نەبوو لە پێنجی مانگەوە کە نزیک بە سەد کۆمپانیای ئورووپایی و تەنانەت بە چینی و بە ڕووسیشەوە ئێرانی بەجێهێشتبوو. ئەوان بازاڕی گەورەی ئامریکا لەدەست نادەن بە خاتری پەیوەندی لەگەڵ ئێران. کاک هەیمەن ئیمە زانین زۆری لە هاوڵاتیانی ئیرانی چ لە ناو و چ لە دەرەوەی وڵات لەگەڵ ئەم سزایانەدا نین، گوایە ئەوەندە زیان بە هاوڵاتیانی ئیرانی دەگەیەنێ ئەوەندە زیان بە ڕژیم و سەرانی ڕژیم ناگەیەنی، خوێندنەوەی ئێوە چییە؟ من گومانم هەیە تماشاکەن بە حاڵەتی تئوریک هەمیشە تەحریم و بایکۆت و گەمارۆدان شتێکی خراپە، لابردنی تەحریم و بایکۆت و گەمارۆدان شتێکی باشە، بەڵام بەڕاستی ئەوە شامیلی ئێران نەدەبوو. بەو مانایە ئەگەر تەحریمەکانی سەردەمی ئۆباما نەبا، ئێستا ئێران خاوەنی چەکی ناوەکی بوو. لە ڕاستیدا تەحریمەکانی پێنج شەش ساڵ سەردەمی ئۆباما بوو کە ئێرانی هاندا، مەجبوری کرد، هێنایە سەر میز و وتووێژ کە واز لە بەرنامە ئەتۆمیەکانی خۆی بێنێ. هێمن سەیدی، لێکۆڵەر و چاودێری کاروباری ڕامیاری، زۆر زۆر سپاس. سپاس بۆ ئێوەش. و چەند ساڵن سووریا di rewşek na aram û şêl û bêl de derbas dibe û hûviya ku şer li vî welatî li demek zû bidawî bêtin nexuyaye. بەڵێ دەخیل، ڕێکخراوەی کارنەگی بۆ ئاشتی نێونەتەوەیی لەبارەی گرفتی سەقامگیری لە سووریا سیمینارێکی ئەنجامدا کە ژمارەیەک لە شارەزایانی ڕۆژهەڵاتی ناوەڕاست و هەروەها نێوتەی تێدا بەشداریان کرد. دوابەدوای شەڕ و ململانێ خوێناویەکانی سوریا هەر لە سەرەتای بەهاری عەرەبی سوریاوە تا دەگاتە داعش و شکستی خەلافەتەکەیان و ململانێ نێودەوڵەتیەکانیش، پرسی سەقامگیری ئەو وڵاتە بۆتە پرسێکی جیهانی. بڕوانە ئاستی ئەو پرۆگرامە خۆجێیە بە پەیوەندی لەگەڵ وێنە گەورەکەدا لە سوریا. لە تەواوی ئەو شەڕ و ئاژاوانەی سوریا لە 2011 وە تا سەرەتای ئەمساڵ، من دەمەوێت دوو پرسیاری گەورە بکەم، چۆن ئەو پرۆگرامە ناوخۆیە پەیوەندی هەیە بە ئاستی باڵای سیاسەت و ستراتیژی ئەمریکاوە لە سوریا؟ هاوکات ئەو پرۆگرامە ناوخۆیە تا چەند پەیوەندی هەیە بە بارودۆخی ڕاستەقینەی تەواوی سوریاوە لە ڕووی سیاسی و ئاسایشەوە؟ ئاڵنگارەکانی ئاشتەوایی و سەقامگیری لە بەردەم ڕکابەری ستراتیژە جیاوازەکانی ڕووسیا و هاوپەیمانەکانی، ئەمریکا و هاوپەیمانەکانیدایە. ئایا ئەمە لەناوبردنی داعشە یان لەناوبردنی ئەسەدە؟ ئەی چۆن هاوکارییەکان هەماهەنگ دەبنەوە لەگەڵ سیاسەت و ستراتیژییەکەدا لە سووریا؟ لە کاتێکدا هەر لەشکریکێشییەکی ڕووسیاوە بۆ سووریا لە 2015 وە زۆر ڕوونە کە هیچ دەرفەتێکی نەهێشتۆتەوە بۆ ئەوەی ڕژێمی ئەسەد بڕوخێت. کەواتە هەنگاوەکانی ئەو سەقامگیریە سەختە پاش جەنگێکی حەوت ساڵە و پڕ ململانێ و ئەکتەری جیاواز. من لەو باوەڕەدام چارەسەرەکە وەکو پارچەکردنی بسکت نییە، دەبێت باشترین شت لە ئەزموونی ئەفغانستان و ئێراق بەکاربهێنین. ئەمە شتێکی دیکەیە، بەڵام سووریا پرسێکی دەگمەنە، لە چەند کەیسێکی ئەفریکا و باشووری ڕۆژهەڵاتی ئاسیا دەچێت، ئەمە شێوازێکی نوێی هەڵسوکەوتی دەوێت لەگەڵ شارستانیەتدا. بەڵام پرسی سەقامگیریی ئاسایشی و نیشتیمانی لە سووریا لە بەردەم هەڕەشەی گەورەدایە. ئێمە ئەوەمان بینیوە بارودۆخی ئاست باڵا لە لەشکری و بەرپرسی ڕاستەقینەی ئاسایشی و شەڕی بە گەورەیی پرسی سەقامگیری ناوخۆیی قڵپ کردۆتەوە. ئەمریکییەکان پێیان وایە مانەوە لە سووریا لە پێناو سەقامگیری ناوچەکەدا یەکێکە لە ستراتیجە گەورەکانی ئەو وڵاتە. لە ئاڵۆزی ئەم شەڕ و ململانێیەدا ئەگەر بیر لە هەڵبژاردنێکی دوولایەنە بکەیتەوە، ئایا بمێنینەوە یا بڕۆین، من دەڵێم با بمێنینەوە و ئەوەی لە تواناماندا بێت دەیکەین. ئەمریکییەکان دوابەدوای شکستی داعش و خەلافەتەکەیان بیر لە سەقامگیری ناوچەکە دەکەنەوە، بەڵام ڕووسەکان دوابەدوای ئەو شکستە بیر لە بەهێزکردنی ڕژێمی ئەسەد دەکەنەوە، تورکیاش هەڕەشە لە کورد و هاوپەیمانەکانی ئەمریکا دەکات. ئاسۆ جەبار، دەنگی ئەمریکا. ژیان لە دەمی پاییز لە گوندی کەوەنەڵی لە نزیک شاری وان زۆر ئاساییە. و لە پاییزدا بۆ زستان خۆیان ئامادە دەکەن. شتێکی تایبەتە، بەڵام پامێری دەنگی ئەمریکا عارف ئەسڵان بە کامیرەیا کورت connection ڤە لە گوندی و لە دووربەرین گوند گەڕیایە ئەم ببینن. Bi destbûyîna payîzê, xweza jî bi reng û reng dixemile. Li gundê Kevenliyê navçeya Îpekyola Wanê jî paya xweşikbûyîna demsala payîzê wergirtiye. Gundê Kevenliyê li binê Çiyayê Erekê ye û du kîlometre dikeve rojhilata navenda Wanê. Gelê vê derê jî di nava payîzê de amadekariyên zivistanê dike. Abidîn Kuşman jî tejî traktora xwe gunî kiriye û ber deriyê xwe vala dike. Em guniya tînin dane ber derê sobê pê tendûyê dihilke, pê sobê dihilkin. Pê nanit pêjin. Aha em dişe şeveqê ez çûme heta niha min nîvî romikê îna diye. Zêde jî ne yanî baran nixte hat, nixte nehat menê qedere xweş îna diba yanî ha. Dayika Abidîn, Naciye Kuşman jî behsê amadekariya zivistanê dike. Hema çek xwedekî bi te nas me kiriye. Orê xwe hêra me pê xana xwe çal kiriye. Gûnê em tînin bo zivistanê, bo sobê, bo tandûrê, bo nanpatinê. Em xana xwe dan dikin, em genimê didirîn. Çimê zerde li hene, sêv hene, gîz hene êdî çûn. Car befr tê, car xweş dibe. Bana dimolin, nanê dipêjin, tandûrê dikin, tazê giya denê. Berşî çêdikin. Em maşti digirin, em eşkî dikîn. Wela em difirojin jî, em bi xwe jî digirin, em dixwin jî, em digerin jî, kaza jî çêdikin, em her tiştî çê. Berê xwe tenê Wanê em gelek tiştan dibînin, gelek ev dibînin, gelek ew gelek xweş e. Gelê gundê bi piranî ajelvariyê ve mijûl dibe. Gavanê gundê Okan Ateş jî wiha behsa karê xwe dike. Seherê saet şeşan dirabin, şeş nîyan diçitin endbana çiyay Diçeynin ca paşê tînin doşin paşê kene mast paşê diben kene meşkê me gîha diyûtiye paşê dene çêlê xwe pazê xwe hazirlixa stanê kiye me. Ji her deriyê gund navenda bajêr qele û behra Wanê diyar dike. Xweşikbîna wê baharê hin qedayê xweş e, hin qedayê yeşîlik e, temîz e, hewayeke temîz e xweş e, mirov hez nake lê bişte şehrê yanî. Milet gelek tête hawînê, gelek tête lê pîknîkê, tête gezmaxê. Tişta herî xweşik jî gava roj ava dibe, bedewiyekê bê hempa derdikeve holê. Arif Aslan, Dengê Amerîka, Wan. Dîmenên ciwan bûn canî ji gundekî Kurdistanê. Lê tiştê ser wî xortî digot şeşê sibê ji xewê radibim. Ew nizane li gunda şeşê sibê radibim em lêre li Washington çarê sibê ji xewê radibin. Çar ya du. Heta bername bî her şad û bextewer bin û xuda hafîz. Bimîne xweş.